شەقامەکانی ناوشار جێگەی ناوچەی پیشەسازیان گرتووەتەوە. ئەگەر گوزەرێک بەنێو شەقامەکانی شاری سلێمانی دابکەیت، ئەوە دەبینی کە هەر لە چەند سەد مەترێک و ئۆتۆمبیلێک لە کارکەوتووە و شۆفێرەکەی سەرقاڵی چاکردنێتی. کاتێکیش پرسیاری هۆکاری لە کارکەوتنی ئۆتۆمبیلەکەی لێ دەکەیت، ڕاستەوخۆ دەڵێت بەهۆی خراپی بەنزینەوە فیتپەمپی ئۆتۆمبیلەکەم وەستاوە. هاتم بچم بۆ بەنزینخانە، ئالیا سارەکەم عاتل بوو، سیرەکەم مەسرفیەکە وەستاوە و فیتپەمپەکەم سووتاوە، ئیش ناکات. ئێستا چووم لە بازار فیتپەمپ هێناوە، ئێستاش هەمووی عادیە. بەشی هەفتەیە دوو هەفتەکە بەنزینەکەمان هیچی بەکەڵک نایە، یەک بەنزین بەکەڵک نایە، هەمووی توالەتی نوعی بەنزینەکەمان هیچی بەکەڵک نایە، خراپە بەنزینەکە. هەچی عالم منم دووەم جارمە ئێستا ئابڕبەم جادە تاجت خوارد چوار سارە پێنج سارە بینی کە هەموو وەستاوە فیتپەمپی سووتاوە، یعنی بەشی هەفتەیەک کاکەم فیتپەمپانە. ئەم شتانە ئادانە هێناوە بۆ ئێمە بەشێک هەفتەکە حکەس دی ناپرسێتەوە بڵێم خراپانە چی یە نشتێک چاک بێن خەڵ ئیسپادی لێ بکە. ماخولە من هەموو ڕۆژێ چوار ساعت خەرجی فیتپەم بەستن بم واکەی فیتر لەگەڵ تایەت ٣٠٠٠ دینار لێ سێنە من دەر بە چوار ڕۆژ ٤٠٠٠ دینار پێیاناکەم. هەر ڕۆژێ لە شوێنە کاسیارە پەچێک ێستا گەڕای کێشی بە ٢٠٠٠٠ سیارەکە بۆ نابنە ناو لای فیتەر لێرا پاکم کەوتۆ کردوومەتەوانەوە جاری دووەمە بیکەمەوانێ. ئەم دوێنێ وای لێهاتەوە، ئەم ڕۆژ وای لێهاتەوە، هەر لە هەمان تەنگیە هەمان بانزینم تێکردووە. ئێستاش هەمان فیلپەم بم بۆیە ناتەوە بە هەمان بانزین. ئایا من ناکرێ بچمەوە بانزینە ڕۆکەم بچم بانزینێکی تێکەم بە پارێکی گران. ئێستا ئەموو بانزخانانە کە بە ٥٠٠ نارێن بێمە لە ١ تا ١٠٠ سیارەکان پەکێکی هۆکارەکە شێگەڕێنمە بۆی کە ئێستا من چوون فەحسم کردووە، ئەمە ئاوی تیا بوو، بانزینەکە ئاوی تیا بووە. یعنی من ئەگەر بانزینە ئەموو دوور بە هەفتێکا دوو فیلپەم بگۆڕم کاتە هەر ئیش نەگەم باشترە. پاشەوەی دوێنێ لیژنەی سوتەمەنی و غاز لە ئەنجومەنی پەرێزگای سلێمانی لەگەڵ بەڕێوەبەری دابەشکردنی بەرهەمەنەوتیەکانی سلێمانیدا کۆبووە و لە ئەنجامدا ڕایگەیاند کێشەی بەنزین چارەسەر کراوە. بەڵام ئەوەی هەیە تاوەکو ئێستا شۆفێران بەدەست خراپی بەنزینەوە دەناڵێنن. ڕێکخراوی سکاڵا و چاودێریش لەسەر کێشەی بەنزین بەیاننامەیەکی ناڕەزایی بڵاو کردەوە و تێیدا هۆکاری خراپی بەنزینی بۆ ئەوە گەڕاندەوە کە لە پاڵاوگە نایاساییەکانەوە بەنزینی کواڵیتی نزم دێنن و بۆ قازانجی چەند کەس و کۆمپانیایەکی دیاریکراو تێکەڵی بەنزینی پاڵاوگە فەرمیەکانی دەکەن. لە بەرامبەردا هاوڵاتیان دەبێت باجی ئەو بازرگانیکردنە بدەن. هەروەها ئەو ڕێکخراوە داوە لە شۆفێران دەکات سکاڵای یاسایی تۆمار بکەن لە دژی وەزارەتی سامانە سروشتیەکان و حکوومەت. کێشەکە بەهۆی کۆمەڵێک کێشەی کۆمپانیەکانی ئەو پاڵاگە نایاسانە هەیە کە لە هەرمی کوردستاندا هەیە لە هەوڵی وەی لە گفتوگوی بە چارەسەرکردنیم کێشانەوە. ئێمە لە بەیاننامەیەکە بۆ ڕایگشتی داوامان کردو هەر کەسێک کە زەین لەکەوتۆ دەتوانێت لە ڕێگەی دادگاوە سکاڵا تۆمار بکات و هەر کەسێک ژنەی توانی سکاڵا تۆمارکە دەتوانێت سەردانی بەشی یاسایی ڕێکخراوەکەمان کە بۆ تۆمارکردنی سکاڵەوە چەند هۆکارێک هەیە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوشە پاڵاوگەکەی بازیان هەساو بە پاکردنەوەی نۆژەنکردنەوەی پاڵاوگەکان بۆیە دەبینین و بەدووەدا چوونی کە ئێمە کردوومانەوە ئەنجومەنی پارێزگای سلێمانیش کە گفتوگۆمان لەگەڵاکردن بەشێک لە هۆکارەکەی دەگەڕێتە بۆ نۆژەنکردنی و پاڵاوگەی و تێکەڵکردنی بەنزینە پاڵاوگە نایاسانی لە هەرمی کوردستاندا هەیە کە لە ئێستادا تێکەڵ بە بازاڕ ئەکرێتەوە کەمانە لە ژێر چاودێری حکومەتی هەرمی کوردستان هانین. کێشەی بەنزین وەک دێوەزمەیەکی لێهاتووە بۆ هاوڵاتیانی هەرمی کوردستان کە هەر جارە و بە جۆرێک بەرەوکیان دەگرێت و گرفتیان بۆ دروست دەکات. ئەوە تاماوەی زیاتر لە هەفتەیەکە شۆفێران بەدەست خراپی کواڵیتی بەنزینەوە تووشی چەندین کێشە بوون، بەڵام حکومەت بێچارەسەر و بێوەڵام وەک هەمیشە تەماشا دەکات. هەوراز ئەحمەد، کەناڵی ڕێگا، سلێمانی.